بینرانی عزیز سلاوتان لبید ایما استا لدروازی راپرینین با دیاری کراوی لدروازی چونناو رانیین هاتوین لالقیه کی دیکی برنامه داواکار بدواداتون با داواکاریکانی خلکی ام دورب کین کومالک داواکاری دیاری کراو گرنگیان هیا ایما اچین لنزی کوا تواوی داواکاری هاولاتیانی ام سنورا ور اگرینو هولدین لرگی برنامه داواکاروا ولامک بلینه کی چارسر بو کشو گرفتکانی ام سنورا ور بگرینوا لگل من بند بله عزیزان سلاوتان لبید خوشحالم لالقه که دیکی داواکار اتومت و خزمتان لم بشی برنامه کم من بسپاس و چوار میوانی عزیز و برزم هیا هر یک لبرزان کاک علی بناسی چالاکی مدنیه دیاره اوانی لقلات دانشتو قلات زید داواین کرده بو که برنامه یک ترخم بکره بو وان بلا موتا امپیا و برز امرون نرایتی اوانکا بسپاسی زور زوره و سرچاو ماناتی کاک آوار رمضان چالاکی بواری تندرستیه قسکانی زیادتر لبواری خما کانی کرتی تندرستی کودکاتوار و خاتو شاناز علی که چالاکوانی ورزشیه و بگو من خمی ورزشکارانی امس نوره که بچندین نام و کومنت و مناتوه او باسیکاتو آماجی پیکات واروها کاک آمانش خدر که روشنامه نوسه و چالاکی مدنیه و وکو اوترید اگداری خما گشتیکانی هم شاره بهر لا کاک آمانج رو دست پیکم کاک آمانج که باسی رانیه اکرید همیشه اوترید رانیه دوری و دروازه و یکم چخماخه و بلیسه راپرین لیره رو دستی پیکر هر بم ناو نیشان و پیشگری ناوه که دید خلککه هم شانازی پیواکن و هم داخل دلیشن چکالن لیره رو دستی پیکرد کچی ایره زور پشگوی خراوه حسا کم خودتان قصه ایل سر بکن فرمود زور سپاس که گیدگر بود درفتا بله رانیا بفرمیش لپرلمانی کوسان به پایتخت آزادی ناون راوه اما لدوری راپرین بداخوا کمالک کیشو مشاکیلی گوره من هیل بواری ایداری و خزمت گزاری لبواره گشتیکان دا اما دتوانین بلین رانیا و دوری پشد رو بیتوان بگشتی داواکاری زیاتری هەیە و ئەو پرۆژانەی هەن لە ئاستی تەمۆحی خەڵک و دانیشتوان دانین و دەبێت دەکرێت زیاتر بکرێەوە هەولی جدی بترێت بۆ چارەسەری ئەو کێشانێکە هەن بە نمونە کۆمەڵێک پرۆژەی حەیاتی هەیە کە لەسەرەتاوە دەست پێ بکەین بە نمونە جوچایی دیناڕێشی ناو بازار کە خەمێشی گشتی و داواکاری گشتی لەسەرەوە بە ئومێدی ئەوەی کە اداره بپرسانی شهر خمیشی جدی و یک راکاری او بابتی جود سایدی ناو بازاره بو بکیش بو حالات یعنی امسوره بگو من اگر نو بیتر کیش خلق دوانا که زور زور باسه کریتا و سید لو دایا که اون دل برچاو با چی گرنگی پی ندریتو لحه کیلی نکریتا اون کیشه با چهره سر نبه من بیرم لسردمی پاس یادگاری شاتم هر همان خمه بو و ایست زیاتر بو کمینه که؟ بداخل دکره کمالک هکار بن یعنی من لوانه هکاری باری دارایی یکی اگل هکار کن او بارو دوخا نهموارو برینی میزانی هریم کردستان بی که بگو من کاری گری لسر طاوی سیکتر کن هبو و ایداری را پرنج بدر نیا یک لوانه که رگو بانه که این دروی رانیا وش لودشی زوری لسر و بداخل سالانه یعنی قربانیشی زور من هیا لبواری گشتیاری دا دفری ایما خواهی گوره سروشتشی گوره گشتیاری داوینه هر لدولی شاوری و سرکب کانو بیگره تا دگاه تا دربند و اوانه که دکره لاشی لی بگره تا و خمیشی جدی لی بخوره بو اوی که هم لبواری گشتیاری و صحبی گشتیار و دخلی تاک و به حزبت و بشتوانین یعنی هلی کار بو گنجان و بو خلچی ایره زیادتر دابین بکره یش که لعنتی شونوار کم دنبال بسری باشیش تا کم داخل کات که کم مسئله شونوار
لە ئێمە کۆمەخاوەنی کۆمەڵێک شوێنەواری زۆر چاک و مێژووی گەورەین لەو منتیقەیە، بەڵام بەداخەوە وەکو پێویست لای لێ نەکراوەتەوە. یەک لەوانە کە تا ئێستا بەڕێوەبەلاتی شوێنەوار هەیە، شوێنەوەی ڕاپەڕین لە 2015 دامەزراوە، بەڵام هەتا ئێستا شوێنەوارناسیشیان بۆ تعین نەبووە، کە یەکێک لە کارمەندان گوتی ئەو خەمەم پێ ئەو خەمەی بگێنە. واتە وەکو بەڕێوەبەلاتی و بینا هەیە، بەڵام کەس داوامی تیان بەڵام بینای شیاویشیان نییە، وەکو بینا هەتا داوای ئەوشیان کرد کە بینای شیاویان نییە. بەڵام وەکو ناو هەیە، بەڵێ وەکو ناو هەیە، بەڵێ کار شوێنەوارناسیان نییە، شوێنەوار مختص بێ بۆی حساب، ینی کارمەندیشیان نییە بۆ حیسابات، بەپێی ئەو بەدواتە ینی بەبێ ئەوەی کە بە من گەیشتەوە داوا کارە. سپاس دەکەم هەر بژیت. بەگشتی کۆمەڵی خاڵی زۆر زۆر گرنگتان باس کرد. شاناز خان، دیارە بابەتی وەرزشیە گەر من ئەو کۆمنتم بە خێرایی بێتەوە بەر دەست و چاو. ئەڵێ ڕانیە ناوەندی ئیداری ڕاپەڕینە، بەقەت شارێکی گەورە تیپی میلی هەیە و هەر بە پلەنایە بوو یەک و دو و سێ و چەندین قوتابخانەی تۆپی پێ و تەنانەت ناحێ و گوندەکانی دەوروبەری ڕانیەش هەر دێنە ڕانیە بۆ یاریکردن، کەچی یەک یاریگامان نییە و یاریگاکانی دیکەش یاریگای بچووکن. ئەلێرەوە بچینە ناو خەمی وەرزشیەوە. بڵێ، نەبوونی هۆڵێکی داخراون لە ناوچەکەی ئێمە، کە هیچ هۆڵێکی داخراو نییە. هۆڵێکی داخرامان لە 2010 دروستکە تا ئێستا ئیسلام نەکراوە، ئەوە هۆڵەکە داڕوخا هەر ئێستا وەرنەگیراوە. و نەبوونی یاریگایەکی نێودەوڵەتی لە ناوچەکە و نەبوونی یاریگای گەورە تا ئێستا یەک یاریگامان هەیە، یاریگای ئازادبەڕش، کە ئەو یاریگایە بۆ خۆی لیژنی تیپە میلی باڵای تیپە میلیەکانی تێدا کە 70 تیپی میلی هەیە، کە زیاتر لە 70 تیپی میلی هەیە. تەنها لەم سنوورە؟ هەم لەم سنوورە. جا چوار دەوری کە قەزا و ناحیەکانی دەوروبەریشی دەتوانی ئیستیفادەی لێ بکەن. لێرەدا حکومەت نەیتوانیوە هیچ جێرخانێکی وەرزشی بۆ ناوچەکەی ئێمە دیاری بکە، بە تایبەتتر من دەیگەڕێنمەوە بۆ کەمتەرخەمی بەرپرسانی وەرزشی ناوچەکە، کە نەیتوانیوە ئەو ڕۆڵە ببینین لەبەر ئەوەی وەرزشکارانی ناوچەکەی ئێمە بە دڵ و تینێک و بە گرووتینێکی زۆر باشەوە دێنە ناو بوارەکەەوە. چم هەرم لە کوڕان و هەم لە کچان کە توانیوانە دەستکەوتێکی زۆر باشیان هەبێ. بنمونە لە چەند ڕۆژی ڕابردوو جێگەی دەستخۆشیە کەسێ یانە لە کۆی لە 8 تیپی پلە دۆکانی کوردستان لە کۆی 8 تیپە 3 تیپیان تیپەکانی ئیداری دەفەری ئیداری ڕاپەڕین بوون کە توانیوانە بگەن بە پلە یەک، لەگەڵ ئەوەی ئەو وەرزشکارانە کە لە چاو ساڵانی ڕابردوو دەبینین وەرزشکاران خەریکە دینەوە ناو بوارەکە. دوو، کە نەبوونی بارگا باز دەکەین کە یاریگامان نییە بە بەراورد لە گەڵ ئەو شارانی کە جیرانمانن. بۆ نمونە کۆیە کە قەزایەکی وەگرانیە سێ هۆڵی داخراوی تێدایە، و قەزای زاخۆمان هەیە کە هەروە گەڕانی دەبێت یاریگایەکی نەودەوڵەتی تێدایە. دوو مەڕە قەغەزە لە ئێمەوە نزیکە سێ یاریگای 11 یاریزانی تێدایە کە ڕانیە هەتا ئێوارەی یەک یاریگای تێدا. ئەوش هۆکارێکە کە گرفتێکە بۆ پێشتوونی وەرزش. هەست ناکەن ئەوانەی کە بۆ نمونە لێرە بەرپرس بوون بارکی خۆیان هەڵنەساون، تۆ ئاماژەت بە کۆیەکرد، ئاماژەت بە زاخۆ کرد، ئاماژەت بە ناوچەکانی دیکە کرد، کەواتە ئەمە بابەتێک نییە کە حکوومەت لای لێ نەکرد بێتەوە. هەست ئەکەن ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئەوانەی لێرە لەو بوارەیە دەسەڵاتیان هەبوو، بەرپرس بوون و دەبوو پارێزەری وەرزشکاران و وەرزش دۆستانی ئەم سنوورە بن بارکی خۆیان هەڵنەساون، ئێوە بۆ ئەمەیان بەدواداتونتان کردووە؟ بەڵبڵە کاگە یادگە دەرفەر نادری بە وەرزشکاران و ئەکادمیە وەرزشیەکان بێنە پێشەوە بۆ ناو بوارەکانی وەرزشەوە، و ڕێگە نادرێت بە دەسەڵات ڕێی خۆشکەر نەبوو بۆ ئەوەی گەنجان و وەرزشکاران بێنە پێشەوە بەشدار من لە هەڵبژارنەکان و بێنە پێشەوە بۆ پێشەوە یانەکان کە بتوانن جێپەنجی خۆیان و جێبەستی خۆیان لە ناو یان وەرزشەکان دیاری. ڕێگە نادرێت بە خەڵکە ئەکادمیەکە بێنە ناوەوە کێ سەرپەرشتیەکە؟ دەستگاوەرشیەکان و بلایەن پەروەندەداری ناوچەکە، ئیداری ناوچەکەیە. خۆی کار یادگار ئیداری ناوچەکە دەتوانێت دەو دەسەڵاتەی هەیە کە لێکۆڵنەوە بکات. زۆر زۆر سوپاس دەکەم شاناز خان. کاکە هاوار، خەمێکی گەورەی دیکە لێرە خەمی تەندروستییە، کە ئەمە ڕاستەوخۆ پەیوەستە بە ژیانی تاک بە تاکی دانیشتوانی ئەم سنوورەوە. بواری تەندروستی لە چ دۆخێکایە؟ دەست خۆش بێ. سوپاس بۆ جەنابتان، بەخێر بێن. خۆشحاڵم بۆ دەرفەتە. دیارە من دەمەوێت قسە لە سەرنجی بابەتی تەندروستی بکەم زیاتر، هەرچەندە کۆی قسەکانی ئەوانیش قسەی منە، بەڵام زیاتر لە بواری تەندروستیدا. بە حکمی ئەوەی کە وەزارەت تەندروستی یەکێک لە وەزارەتە خزمەتگوزاریەکان، یعنی هێشتا خەڵک چاوی زۆر لەسەرە، هێشتا خەڵک دەیەوێت زیاتر برەوی پێ بدرێ. بەڕاستی هەرچەندە خزمەتێکی باش دەکرێت، هەرچەندە تقریبان خەڵک لێمان ڕازیە لەو بوارەوە کە بۆتە فریادڕەسێک لە چاوەوەی کە کۆمەڵێک کەم و کوڕیمان ئێستا
بود باز دکم به هاوکاری همو او دکتور و کارمند و برابرانه که لناو نخوشخانه کندن بلام براستی هنده خمی هیا هر کسی گلیره بگری لباری تندرستی و دزانه که بابتکن چن لوانه تاونبونی نخوشخانه دوستاتو نویتوی قره ولکه که دوستاتو نویتوی همیشه باز دکره که اوش تاونه کده بلام ایما بدیلی اوانه دکره تشتی تر بکن نبونی بینه من زور یعنی لباری تندرستی و هسته که یعنی یکو پیویست آوره که جدی ندراوه تو لباری تندرستی لده برکه ده با نمونه لمنجی دوانزی دوزار و نوزده دست کرا به نوجن کرنوی نخوشخانه گشتی رانیه که نخوشخانه چی گوریه ده بوه منجی پینزی دوزار و بدخیخی اگر برواره که اواهی به منجی پینزی دوزار و بیست ده بوه نوجن کرنوی که تاها بو بایه بلام حتی که ایستش تاها نبوه یعنی بو چی تاها نبوه لبرچ تاها نبوه نزنم یعنی دکره و برپرسانی باری تندرسی زیادر رو کرنو لسه رو بابت بدن لدوه نوجن کرنوی نخوشخانه گشتی رانیه و یعنی پردبون یک دروز بو بشکل نخوشخانه که چو چو آخورنه بشکل نخوشخانه که چو ولاده حتی که ساج نکتونه سرسکه هرچند براستی تواری که باش من هیلیره بلام او تواری باشی که همانه یعنی فریاگوزاری که همانه لی استعداد دهی و خزمت که او کوبینه و کو کوالیتی باشه بلام اوی که گرفته یکی که لهر گرفته گرینگه کن لیره ده نبونی دکتوری پسپوره دکتوری پسپور من زور کمه یعنی بو نمونه استان خوشخانه من هی یعنی لسوار خورنه یعنی لشوینی تر یعنی دکتوری پسپوری لینیه ای که بتوانی لیوه دوام که او دکتور پسپورانی که هن یعنی دادن درین برانی با اداره رافارین ما بسم همو اداره رافارین ما بسم رانینی که دادن درین برکان زور کم تره لأست او همو پیویستی که هی براست اما وای کردوه که گاور اما وای کردوه کرتی تایبت کرتی گشتی قود بدات لم سنوره وخلقیش بعد زکی بدات بله تأثیری که زور زوری هی بله بگو من چونگا براستی لنبونی خزمت گزاری تندرستی لسکتر حکومی کنده خلق هنه با اهلیه کدبه باشا خو عفوم که اوی اهلیه کان دکتورک پزیشکه کان یا لکیو دین هر لیره نوالام خوی او دکتورانی که دوام دکن به پی او سیستمی که دوام یعن بود دادندره لوانه هفته 24 ساعتی کنه یعن هفته 2-24 ساعت یعنی نه توانه 24 ساعت دیو بین کواتر پزیشکه کان خوی ان لیره بون وجود یعن هی بلام کاروبار یعن رگ نخداوه تو وایا یادگر چونیه همو کسی به پی او مافی که هیتی به شیوه که دیاری کرا دوام ده که زیاده نتوانه دوام که دکتور نتوانه همون روژه دوام که بانمون اگر باسی دکتوری که نفسی بکن یعنی اوه روژه دو روژ دوامی هی خو نتوانه همو رانیه یعنی بس همو داره راپارین بگرد سرشانی خوی 24 ساعت دوام که بلا ما فی خوی تیل عیادی یک دوام ده که انزام بس موه لانزامی نبونی دکتوری پسپور بطایبتی لین خوشخانه کن که نتوانی همیشه و همون روژه دکتور هبه بناتاری خلقه دسی بو اهلیه کن و براسی نبونی ساره یعنی زور نخوشخانه هی اگام لیه دلن والا اسحاف نیه یعنی اسحاف نیه لنخوشخانه یعنی براسی که رساته او یکی کلا الفو بیکانی سرتایی که حادثه یک شیگ رو داده بیتو اسحاف تبه بوی بیگی یعنی بو نخوشخانه پیشتر دو بلا متا کستا ببرو والا یک شتم زور گرینگ دیم اولاد بوی قصب کهی دیم اولاد بوی قصه کن خواکی بچاوان جناب تن ارکتان خور سلم برنامه خمکانی قلادزی چین اوی که اکری امد لا رانیا روبروی برپسانی اداری راپرینی بگشتی بکنه خدا بخیر بین بوده فرا کمان واللهی قلاد زی چشو گرفته کانی اونده زورن بده خواکا لوانه با برنامه کدو برنامه اوه نتوانی پیامه که بگیانه من لیره و دوالی بردن لخلچی قلاد زی لکم اگر نتوانم هموشتا کان بلایم مشتیکم نبیر بچشتی که استراتیزی بیر دالی برکتا کم کما بلام قلاد زی نوی چی گورو شاری چی بیران لگر رزم ده قلاد زی دو در شهید و قلاد زی نظرم چی بلام او امتیازانی که با قلاد زی دراوه پیمای زور کم تری لشونه کانی تریش و هند یک شد هیه که پیویس با قلاد زی بکرید کسودی نک با قلاد زی هیه بورانی هیه با سلیمانی هیه توان بلام با زور بکردستانی هیه بنمونه سال چوکو ام سال کلوش که سال یک داین ششی گوری هم خلچ کردستان آوا بی آویا بنداوکی دلگیه که چند سال باسی لیده کرده و حکومت چند جادل اوه درچ و بریال ده کرده تا ایسا هیچی نکرده اگر او بنداوی دلگیه بکرده طبعا سیچوا بنداوه اولا قلازی ناوی هبو که بریال سدره هبو که بکرده بونمونم بنداوی دلگیه بنداوی دروکوتر بنداوی بلچی لپشتی جاره اوه
اوانه همو له بهاران در ځانان د چومې کی باش او روباره کی باش ک د تری د کری اې کی زوري قلب درې ته وبو هینې نسبادي له بکرت او اوې دلګي له سرزی بتوکا د توانه بنداوي شته ګتګتر یان او تر وک اوې دکان له بکرت ک هر کس یک او شونه ببینې در بندکه بو خو خو دروسی کدو لولا شاخه لولا شاخه سمتر کی کم هیل نو راسه کی یعنی زو با کول فی کی لوانه کم تریش بکری لویکا خلق نبینی و باز دکن طبعا او بو استودیم بهم کورسان هنه که بقلات اما بنداو بل او بنداو بل هر با او کدا بیت اخواره وا چشیش کمن هي کی متا ته چندین قربانی مان لیتا وا اوان اداره محلی لی بپرسیارا تاف تن قربانی مان داوا او شونه کی غساله کانی چولم دردینن شونه کان صاد دکن گنس اچ بو افراحت بو ملک نو بو خوشی لو گرمایدا تاف چندین گنس مان بو ته قربانی لنا او گمان داخن کا وکلا نکاو قاچی کیو تتیو بگو کو سراوی سیوان کلا رو گرمیان بگشت بالا دکری اداره محلی هش مشور لو بخوا کسن زاری پیشنر مان کدوا سیاب زیک لو شونه نبک دکا غسال کان هیچ بریاری کشنی بو وی مولاتیان بو نیو نکریتا او شونه کان یم بگوازنا چون ک ل گرمیان یم چندین جار بدو دا چون مان بو کرد استگشتو تا اویکا مولاتیان بو نیو نکریتا او غسال کان و هی نوی لوی دانان ری و ابی اوانی جورده ورده شونی خواهم بگیزنه ولی ره هیچ بریاری که بابا اونه دراوه هی نایست ایشتی که من نبیست و بلا من دلم دکره کلانی کم سانسوری کم بکرده سره او مانگه کلو شونه سولم دردینی خود دکره لانی کم یک توب تل درو راچه شه بو او سر بوی که خلق نتی لو شونه ملنکه یعنی که تل دروی که لیو خلق دانه که او شونه مترسی داره دوای تا بندی او کشه گورن بلا هر با او کیا به مخوار مشروعیت مان هي مشروعی خاصی کسی صاله ما 29 صاله تاوری او مشروع دکین فعلا مشروع کتا او بو بلا او انده شهر زاین نیله والدا بلا مو کو کده بسمو د بینم مشروع ک بخوی بغل درس کرا ولا بر او شنو کلی درس کرا ولا اسی او کنیا استا ک فی بتو کم بوا ایران دیگری تا وا گوشک صالیا روزانه بنداوی دسکدی بدو دکن بشوبلی هم روزه زارک سولمی بسر دکن بو کتو او که هل دنه بو نو مشروع ک بیت كأوا إيراني زار زار خواكي ابن نوسي لأن كاو برالداي دكاتو رك مشروع كأباد دو بارب مشروع إيش كده دوسك نوع يعني أكيد نيمسا بربستي كي باش دروس بكيت بوأويكا بربستي كي تهاو بيبويكا بو يعني بو يخلك كجليد لأن كان ورا وناو شعر بلا ناو شعر خمي خلق لناو مالكي خوي لشوني كاركيلا لشوني كسابتك كيتشي إستا أجد سيري السوشيال ميديا دكين همان زوترين رجاي جنس لقلازي كوتشي كد بو اوروبا قائم قائم قلازي دل لك عندي كي نزيك دا قلازي بتا شاري بيران شاري بيران جنس نامله فعلا اسا برو لا بابا خوش انا زان بلا برو لا قلازي كما شاك جنس كم بو راسي حتى شوار بير دبيني او جا جنس كبيني ايوا هسته كان ك رانيا غدري لي كردون بس يا ويخوارد والله يا ويخوارد والله نمونيك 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 تبيبلم بزندوي وابزام صار 2019 و 20 بو يا 11 بروجي درتو بو بو اداري رابرين لكو 11 كان بروجي شي ابو خلاص يعني اول ناكري بلم غدر مالنا كرا والله غدر مالنا كرا أرى والله دبشت كان لسليماني زياد بن براني بن راني زياد بن بقلاز بن لكو 11 بروجي يك بروجي بو بداكا غدري لوان كرمن نقران يا غدري لوان كرمن يا مجنا خلف راني والله انا وريت اداري شركه غدري جت اداري رافر انا بس وانا كاين كاداري شركه بس خلف هناك وي شي يمني حرزي برام كم لروي پروردگي وان روجت مان هيك ناسا وروج شهيد زانكو هم من زاني شهيد زانكو كلا عفتاش وار زانكو خلاص تا كزانكو بقول لكم زانكو اللي شهيد بلام من لدو ذارو دا لقلكم الله قائم مقامي قلازي وراني ومدرنا حكان وانا شوينا خدمتهن جنابي سروكي هرم او كاتي من او روجا او قصي افتادي كم كردم وتم شهيدكي اما مرت نالا شهيد نامري بو شهيدكي اما مرت روجي شهيدي زانكو او زانكو يبو كلا قلازي شهيد بو اذا خواه الله قريه جنابي سروكي او كاتي فرموي زانكو قلازي هدي منه لمنوا ابي بفوري دروز بكلا فعلا بس المانجا شي كم دو خيالي وكدروز كلا مالي عربي استاذ انكو كهيا بلان بشكاني كما بيمانغا كما لقلا زي بيمانغاني بشي كما بخدمتي يعني او ني بلوش كانلين ل بابتي كي ديكا كهرديسان بنامه بو ماتو الين هاتشن اواني لزانكو رافرين شنر گلي يعني بلا مواني قلات زي گلي يعني زيات رالين لروي روكار و هيج لزانكو ناسه خدمت نكرا ولا روي جوان كاريا و چونك اوش بي بي بناي كي دور جوان مديرن دسكراوا باشا بلان لا دروا لا حوشة وحديقة وأوانا في خدمتنا كمكوريه أو كمكوريه بلى بلى كمكوريه بن بورا ماوم زور بكتير أبني ونري شارع كم شارع شي كاول براسي مش كاسا كاسا زاديد من هي جود سعيد كي في يوسف دد 12 كيلومتر لجارة أو بقلازة ورا بداتا كاتم دي بيد ظلمتها صار زيادة تفقد شيء بولو زاديدا
يعني 15 كيلومتر 12 كيلومتر والله بباتشو في مريبك لا بتاسه دكات سم صاله يعني ناكري او نبي ورا ببلغا بي دلم كاغاور باسي امبولانس وتندوسي كي بمبرك كاغاور امي اضافه كم كاك شاركي ايما تشن غندق ناحي بسره وبنمنا هيرو همو شاخاويه همو الغام ريجا همو مترفيه درودع باوزانا ورا والله ببلغا بي ما من كارثات من بسر هاد ببلغا من خوش خانكي هيرو امبولانس كي شي ندك امبولانس يعني امبولانس قابل اخو تيارني دبي تشغل لك هند غوري هاي بك في تريك نتوان تشاشيكات او اهماليه او اللي برسينوان يا بويا امبولانس كي اجناك اي بو سايرك يخد ايشك اجا سايرك يخد ايشك هر خلل شي هبد بو كواتا كواتا تو بشي كي باشي قلي كان خيت استوي او كساني ك يعني اداري شاركونا وتشكي خوت انا دن استكي كم ترخم من لوي كخدمتي خلطه قبل دورشت هي كباداري شاركه دكيتو كل فيكي زور كم تشي بنمونا لنا قلار زدا او قلار زيك هند ناوي هي لشون شاري ميو عندو تو شاري اول قرز علمه تمدا يك ترافيك يا الترافيك كسايد يك سايد يك جيدا ولا بل يقدر عمود لا بل يك ستون يك جيدا اوك او ستون والله بتدا بيشنار يمكن هنا كي قوم بلاهم كدوا بنامي كرا ودام بس ترك شارواني يكستون هي لي بوانا غوازريتا وستون يك يك سايد يك تو روجانا معدل اساب شوف 50 سعر وصاوا رينيا برواد لا بل او او يكستون يكستون هل رقيب من دن لايدا هاري كان هو قابلت شيء جريمان ترافيك كهر خلل يتيك هو بعفتك تاشي بينه بمو خدمتي يا وكاك عمانش تنهاك درفتي يك بيامي دي كم ماوا شو خم يك ماوا كخمي قشتيو هستكينة شوي بلايو جرينجا باسيكي راسته والله ديار خم كان زور بداخل بلام أو خمي كلهموان جرينج ترا وبراسي قربانيش ما بودا وكوتشي لوانا كزورتين يعني بتقضي شيء جورا بداخل ولا سوشيال ميديا تقيوته كزورترين جنش لاو لدفري اما كوز دكا بدرو بداخ اوج نبوني هلي كارا ونبوني دا نماني دا مزراندنا براستي يعني كبراسي داوا دكم يعني وكو شلون ضلي بشك لا وانا لا سركتي تايبته شو كاتي تايبت بابوش تشي جوري حكومتك بيت كارو بروجي وبرهمانا اللي ربك لهم مباركان بويك بتواني هلي كار زياتر بو خلق دابين بكريت كبو خلق نروا دعوه الحكومه دكين كنيل الدار كان يدار وشهر ببردريتو شكا بداخو بردريتو بلا بد بردرينو يعني يعني بس شوي كي رخراوا خلقي بردريتو يعني لا خلقي كاكا ولا برتن جرامبوني ستماني صالانا ازتانا يعني كبداخو بداتا في الظلم نخوشيا قرصا كاني وكسرطان زور كاني سرطان زور لدى فرق زيادي كردوا يعني جينجينا وشار حكومة ناوي بلاي زرفي زربي سفريكي بلاي هيج نكراو بلا كراو بلا من اسي تمو حفرامبوني شاركا دانيا زياتر تركيز لسه صوزاي بكري وبتو اندري توعي توعي جنجي بلا بكري تو زور زور سفاستا كمان زور شان از خان كاك يا تيري بري من زاد من بيه بويا من بسقسي كاك عليك كتي لا دربن ديرانيا لا دربن كا خلق دتسي بو ملا كردن ديالا وي كيشي اي مشان كيشي هر اوانا بوهي نبوني ياري قاو ملوانقو كرتي ورزشي وخدمت كرين لباري ورزش والا ورزش كاران بكا پنا برن بو ملواني پنا برن بو شاخواني و پناه دادن با شتیتر بون من بسیت نشد که کافتر یا کن که یک سوال هاتو لهمش تک زور تره و نبودی کالجی کی ورزشی لانه و تکی ایما که یکی کالج مفته را جبر کن خنکار هیا بله هم ورزش کار ورزش بله ورزش کار کم شد خمیلی بخوری او بو کالجی کی ورزشی معنی که کاتک داخل کرد زن لوزع استاد کنات وانه هاتو توی شهر جورا کام که گل شهر که خود جایی بتوانی با آسانی خوان که خود تا خود دوم نبودی بینه که باش شوشیا با پیمانگی ورزشی رانی که هیچ بینه که هیچ شیانی لکات دکا زورتین خوان کاری تداه یا شوینا که نشیانی ورزش کردن بود از خوشتان یا کم استفاده کنم باسی دو بابتی گرین کم نبودی سعودیری ورد من باولین لان خوش خانه کند این ICU پیدالن هر کسی که پیوستی به ICU به سعودیری ورد به بناتاری احالی سلیمانی دکن یعنی هولیر دکن سبارت به وکو داوکاری داوکارم یعنی هل وزارت و براسی گرینجی که زیادر به تکمیلی تاخیگی خوراک بدره چون که تاخیگی خوراک من هیا ماوی که دستی به ایش کردو دستیان خوش به زیگه دست خوشین تیم سعودیری تندرستی لمرزی چیلی که اوانیش به همان شوا ماوی که زور نیه ایش دکن تقریبا لمنگی نوی 2020 و چندین تون خوراکی اکسپایر و خراب بو نگراندوی انتو با ایران براستی اوش امیدی که خستو تو به خلق
اگر بکری چاودێری تەندروستی خۆراک و تاغیگەی خۆراک زیاتر فراوان بکری او دو بابەتێ کە باسم کرد یعنی زیاتر لەڕووی تەندروستی و ئەهمیەت دەدرێ بە خەڵک و خەڵک ئومێدی چی زیاتری پێ دەبێ سپاس بۆ یۆش سپاس هەر بژیت کاگالی داواکاریەکانی خۆت زۆر بە کورت و پوختی سپاس دەکەم بابەتی پرۆژەکانم باس کرد بەڵام یەکش دەمێنێتەوە کە پێشنیار دەکەم ئەگەر حکومەتی هەرێمی کوردستان بە تایبەت ئێستا ئەوی کە ئاگام لێیە یاسای خانەنشینی کە لە هێزەکانی ناوخۆ هەیە تۆزێک کار ئاسانی و باشیان بۆ بکەن بۆ ئەوی بە شتێکی باش خانەنشین بکرێن بۆ ئەوی لە جیاتی ئەوە بتوانن کۆمەڵە گەنجێکی کە دابمەزرێنن بۆی ئەو خەڵکانە وا کۆت نەکەن و بۆ دەڤەرەکەی من بە تایبەتی چەند سارتخانەیەک چەند شت دروست بکرێ کە دوو هەفتەیە کە تەماشاکە جوانترین هەنجی لە دەڤەرەکەی منە کە لە هەموو کوردستاندا هەنجیری هەڵشۆیە بە ناوبانگە جوانترین ترێ لە هەموو کوردستاندا ترێ بێگەڵاسێکە بە ناوبانگە سبەینی فەقیر سندوقی بە 4000 دەیفرۆشێ وەڵا پێ ئاگریتی بەردەبێت چۆن ئێستا تەماتەکە کە دەفرۆشێت تەماتەبێ خۆیان ساقیکەنەوە بەڵێ خوان ساقی بکەنەوە خواستاخێنەوەکەش چۆنە سندوقێک تەماتە بە 4000 دینارە 20 کیلۆی تێدایە کاکە هیچ هەنی بڵای کە ئەیکڕی وجدانت ناڕەحەتە ئەگەر سارتخانەیەک شتێک هەبێ یان بە بازارکردنێک هەبێ ئەو خەڵکە وا وێران نابێ یەکجار بەڵێ زۆر زۆر سوپاسانەکەم کاگامان شانازخان کاکاوەر کاگعەلی زۆر زۆر سوپاس کە ئەم دەرفەتەتان پێداین و لە بەرنامەکە حزورتان بوو قسەی دڵی خۆتان و ئەو کەسانەش کرد کە ئێوە بە شێوەیەک لە شێوەکان لێرە نوێنەرایەتیانەکەن ماندوونەبن بەڵێ عزیزان سڵاوتان لێبێت ئێمە ئەتوینێتە خزمەتی جەنابی کاکی واخرەنی سەرپەرشتیاری ئیداریی راپەڕین بۆی خەمەکانی ڕووبەڕوو بکەینەوە و جەنابیشیان وەڵامی خۆیان پێشکەش بە هاوڵاتیان و دانیشتوانی ئەم سنوورە بکەن کاکی وا زۆر زۆر سوپاس دەکەم بۆ ئەم دەرفەتە زۆر سوپاس بۆ وەڕێشتان بەخێر بێت سەرچاندونە بن زۆر سوپاس لە بابەتێکەوە دەست پێ بکەم کە کۆمێنت و نامە و دەمی هەرکی یەکەیتەوە لەم سنوورە باسیەکە جوتساییدەکەیەوە بازار ئەم جوتساییدە بۆچی ئەم حکایەتە کۆتایی نایە دیارە دووسایدی ناوازارڕانیەک لە خواست و داواکاریەکانی خەڵچەڕانیە بووە دەتوانم بڵێم لە دوای ڕاپەڕینەوە لە هەر بۆنەوە مناسبەیە کە لەو سنوورە هەبوو بێ لەگەڵ داوای بە پارێزگاکردنی ڕانیە داوای دووسایدکردنی ناوازار ڕانیەش کراوە کە بۆی هەم لە بواری هاتوو چۆدا بتوانێت کارئاسانیشی باش بۆ سنوورەکە ئەنجامدا و لەگەڵیشیدا سیمایەکی جوانتر بە شاری ڕانی و مرکزی شاری ڕانی بدە بۆیە بۆ مەبەستا ئێمە لەگەڵ دەست بەکاربوومان لە ساڵی 2012 کۆخانە قانونی قەزای ڕانی و لەگەڵ کارابوونی ئیدارە ڕاپەڕین و کردنەوەی ئیدارە ڕاپەڕینیش یەک لە خەمەکانمان ئەوە بوو کە ئەو خواست و داواکاری خەڵکی ئەو سنوورە بەدیبێنین بۆیە لە ساڵی 2013 لەگەڵ دابینکردنی بودجێ پێویست بۆ بەشێک لە پرۆژەکانی سنووری ڕاپەڕین لە ئەولەوێتی پرۆژەکانمان جێبەجێکردنی دووسایدی ناوبازار ڕانیە بوو ئەو کات لەو بودجەی کە لە پەترۆدۆلار یاخود بۆ ناوچە جیاجیەکان دابین دەکرا لە داهاتی نەوت ئێمە بەشێک لەو بودجەیە نزیکی 4 بۆ 5 میلیۆن دۆلارمان تەرخان کرد بۆ جێبەجێکردنی پرۆژەکە و لە هەمان کاتدا بۆ ئەوەی کە تووشی ئاستەنگ نەبین لە قەرەبووکردنەوەی خاوەن مورکەکان ئەو کات خەمڵانێک بۆ ئەو مورکانە کرا کە بەردووساییەکە دەکەون بۆ قەرەبووکردنەوەیان و لەو کات پێویست ئەوی کە بە ئێمە هاتە بەردەستی ئێمە نزیکی 10 ملیارد دینار پێویست بوو بۆ قەرەبووکردنەوەی ئەو مورکانە خۆشبەختانە ئەو کات لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران ڕەزامەندی دەربڕا کە بە شێوەی قەرز بڕی 10 ملیارد دینار بدرێ بە سەرۆکایەتی شارەوانی ڕانیە و ئیستیملاکی ئەو زەویانەی پێ بکرێت قەرەبووی و خاوەن مورکانە بکرێتەوە بۆی پرۆژەکە بکەوێتە بواری جێبەجێکردن و دواتر لە داهاتی سەرۆکایەتی شارەوانی ڕانی ئەو پارەیە بدرێتەوە بە وەزارەتی دارایی پێشینەی یەکەم و بەشی یەکەمی ئەو بڵەپارەیە کە 5 ملیارد دینار بوو لەلایەن سەرۆکایەتی شارەوانی ڕانیە وەرگیراوە ئەو کات لەڕێی دادگای ڕانیەوە دادگای بەرای ڕانیە هەموو ئەو مڵکانە داوای یاساییانە سەر تۆمار کرا بە مەبەستی ئیستیملاکردنیان و 5 ملیارد یەکەم خرج کرا بۆ بەشێکی زۆر لەو مڵکانە کەسانی کارزەکانیان بەر جوتسایدەکە کەوت قەرەبوو کرانەوە کێشەکە ئەوان کۆتایی کرانی دەتوانم بڵێم نیوەی زیاتریشی چونکە درێژی ئەو ڕێگایە 1250 مترە ئەمە دەتوانین بڵێین 1000 مەتری تەواو بووە و گرفتەکانی بەردەمینەمە ئەوی کەماوەتەوە 250 مترە لە ئیستیملاکردنی ئەو مڵکانە دواتر بەهۆی دروستبوونی قەیرانی دارایی لە ساڵی 2014 دواتر هاتتین شەڕی نەگریسی داعش لەلایەن سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانەوە بڕیار درا کە هەموو خەرجکردنی هەموو بڕەپارەیەک بۆ قەرەبوو بوەستێت ڕێگاکە قیر بکرێت هەم کێشەی بۆ خەڵک دروست کردو هەم دیمەنەکەی دیمەنەکەی نەخوازراوە دیمەنەکەی ئەو کات زۆر خراپتر بوو لەبەرەوەی
سرجم ناو بازار خراب کراب و تیک دراب و پروژکش وستاب و قیرش نکراب و بای اوکات تواندار رزامدی ور بجیره و دو پیشینه با کمپانیا که خرز بکره و بشه چی باش لپروژکا وکو پروژکا زیبه زیبه کره بلام تا استا او 250 متره بو بحکایتی میش راسته که بو ایمشو بو خلچیشو بو حکومتیش مپیم آلا لسروکایتی حکومت لسروکایتی هرم لسروکایتی پرلمان لهر کسی که بپرسی باسی رانی بکر رک باسی دو سایدی نا بازار رانی دکره اوی که جگه دل خوشی من بو پر لکاتی هاتنی زنابی سروچ حکومت بو سنوی را پرین بدانانی بردی بناغی پردی در بندی رانی لگالیشی دا بریاری دا که کمالک پروژه لسنوی را پرین جبه جبه کره اگل پروژه کن که بلین دا تاو کردینی پروژه دو سایدی نا بازار رانی بو و لگالی شسته که قلات زیب و نوجن کرنوی کتاب خانه خویندنگا کانی سنوری را پرین و لگال سنتری گوشیر پنزی ممکلی لرانی بلان اوی دو سایدی نا بازار رانی تاو که استا رزامندی دراوه لسر دست بکار بونوی پروژه که وکو پروژه که یعنی باش بکار چیه که دستی پیانه کردو تاو؟ مادم جنابی سروکی حکومت بلان رزامندی لسر پیشان داوه لکیو وست عوته. اما با دست به کربنوی آپروژه سردانی برس وزیر شهرانیش مانکر و سمن لگالی کرد با اوی آپروژه دست به کرب بیت او استن کانی بردمی پروژه که ایمان با باسکر و برز یعنی لجنه چینی در وزارت شهرانی با دوادتون با گرفت و استن کانی بردمی اما تن آپشن یک من خسته بردمیم با اوی که بتوان در آپروژه تواب بکرد چون استاش با بترخان کردنی آبودجی جبهه کردنی پروژه که لکاربا لقیر لشاسته لوانی ل با استملاک کردنی پروژه کنیم به ما باس با استملاک کردنی آمول کنن یه کبوند استنگ لبردمی پروژه که اما بابتان که وقت تو تنها روبو وزارتی به وزارتی شهرانی وزارت شهرانی به انجمنی وزیران و اما لوای کنال ولام تا ورگ تو تو نه خیر هستات ولامی کوتای ما ورن کرد تو ولام من ورن کرد تو وزارتی شهرانی ولامی کتای ورن کرد تو ولامی کار من کرد تو اما بالندر عقدار کرد تو ورزامن دید را ولی که بالندر به دست بکار به تو با تو کردنی پروژه تا بالام تنها او 1000 متر تا ورگ کرد که چشای قربوی که دانه ما و باقی که تیر وک خوی دمینه تو و بدلنیایی ها یعنی وی قربون کراواتا و دیسان وک خوی دمینه تو بدلنیایی بوی لیره جاره که تیر امه دم روی دمانده که اینه سرکایتی انجومنی وزیران برای سرگ وزیران برای جگری سرگ وزیران وزیری شهرانی وزیری دارایی که او حکایتی میشه لرانی با کتایی پی بینیم و بتوانیم او گرفتی چهار سرکی واته بابتا که انجمنی وزیران لنوانی او انجمنی وزیران بابلین وزارتی شهروانی و لیو انجمنی وزیران غبتی با اونی کلیره کسانی که بن ریگر بن لوی و پروژه تاو نخیر شتی وانی ها نخیر کس کس نوع عمی خلک و کومنتانی با من دی زور اما شکر نادی کسی که حق قانونی ها بو دیب حق قانونی خوی پی بده و به اساس رایگری کردیم رایگری کرد بلام اما نه تو این نه من تو اینی و التزام قانونی که اینی خواهم لبرم بری و خواهم ملکانه زیب زیب کین بوی آن معرفی بن نخیر خواهم ملکان خوان دتوان بلام روزانه هفتانه سردانی شهروانی و دامن دستگاه کانی حکومت دکن لو سنوره که او گرفته کوتاهی پی بده که ما فی خوان پی بدری و آن هم استعدادیشن هست در اما بابتی که گرنگ بو من پیم خوش بو که کی وا باوردی لسری بوسته بوی آوانشی ولام یانوار نگر تو ولام وار بگر نوا است بابت کل نیوان اداری راپرینو وزارت شهروانیو انجمنی وزیرانه بیا مصر بابت یکی دیگه کای کیو خلقی را اوتریت ک اداری بابلین راپرین سودی ل تربند وار نگر تو کناو چه یکی گشتیاری زور زور جوانه پاره یکی چاکی بو صرف کراوا و سیمای کی اجگار جوانی ناو چکیه بلام لروا بازرگانی و بابلین کارو کسابتا کوا نا ایهلن خلق ایشی تیاب که نخوتان سرپرشتی یکن بوی هلی کار زیادر بی و گشتیاری زیادر رو لم ناو چه یب کن و خلق ایشی تیکی دست بکوید بله به نسبت در بندی رانی که شوینه چی ناو چه ایشی گشتیاری در فینه بلام دو استنگ لبردمی در بندی رانی یک در بندی رانی دو ساله او پروژه رگاوبانی با کراو و با شوازه فراوان با او سیما جوانی دا و کر رگاوبان و لگلیشی دا اویشی مساگری نیه یعنی ایره لچوارچهوی در یعطی دوکان ده او سالوش که سالیه رژه اوکه زور زور دا بزیو با یه مستثمر یعنی که ده لشوینه چی گشتیاری و پره چی خیال خرزدکه پیوستی با وحیه که
استقراری که گشتیاریش لو شونه ده هر. اول آن دو هکار به اما درگمان کرده تو با هر مستثمری که بیایلست دربندی رانی پروژه گشتیاری که ولی راستی این پروژه گشتیاری گوره چی به نسبت خلقه و یا دسالاتی او تانه یک رایگه با خلق بین کوچکی که رایگه بی رستوران تی کافتریا یک لیوب کریت و زنی که هرگز گر اما اوی پلان من داره هوا من داره بی مستثمری که گوره بی پروژه که متکاملی گشتیاری لوس نوره بکی نه او کو پتسر پتسر کوچکی یک دانانی کابینه یک تاخانه کافتریا یک نه او آمانزه بپیشه که بکوانی بون لسما خولی لسما خولیه او آمانزه بپیشه که امل ما بستمانه و نبته ناوچه ایشی گشتیاری اون دش دیار و برچاو که بتوانه گشتیار بوله خویم تحسه کس نه اتو تا پیشه خلق هاتو تا پیشه خلق هاتو تا پیشه بلام رکارکانی پیوستی با کمالک اجراعات و یه بشه چی او ملکانه ملچی خلق بوا و وزارت اداره حکومت بهی خوی دزانه کسا که ده به او چشه خوی چهره سری بکنه امش هاو کاری بین لگلی ده دو روتیناتی دوائیر کاتی دوی و کاتی پیوستا مالا ممالی رو جاری چی که بانگواز دکرین هر گشتیاری هر کس هر مبرهینک دوی به پروژه گشتیاری که جگه خواست و ویستی خلقو امش به لبه جبه جیب که اما همو هاوکاری و پیشگیری و پیشتیوانیشی دکه این بدونیهی و چی پیویز به اما آمده این بای جبه جیب که باشه امش او بابتا بابتی که هاوشیوی جود سایده که نخوش خانه که 291 292 قرویالایی اما یعن بکیو گیش تو هیچ هیوایه که یا یعنی تاوبیت دست پیف کاتا و کار کردن تیایده دیاره اون نخوشخانه پروژه نخوشخانه 292 قرویالایی لرانی که پروژه سال 2013 بردی بنا قیدان دره و بریار بلماوی حوصاد روشی کار کردن در پروژه که بطاو بگا و که به تخزمتی دانشتوانی سوری را پاری دیاره پروژه بخوی لانجامی داوکاری و خواست و پیوستی سنوری را پاری و به طبعتی شهر رانی پروژه که تو تواری زیر زیر کردن که مجموعه که بسط و حود میلیون دلار لکاتی خوی در بلندر در چوا یار پروژه چی نوازه بود و دتوانم بلام لو کاته در لحریم کردستان در پروژه لو شوه هم لروی عزیزه و هم لروی بینه و زیر زیر نکرم و استاج به طوابونیم پیمای پروژه چی زور نوازه در لروی تندرستی و بخزمت کردنی تندرستی لسنوی راپارین و لشهر رانی و لحریم کردستانیش بشه چی بردام لکابینه رابر دوش لگل وزارتی تندرستی وزارتی آوادان کرنه و قصه و گفتگو من کرده و لانجومنی وزیرانیش و لاستاج ده هم لگل برز وزیری تندرستی هم لگل برز وزیری آوادان کرنه و لگل انجومنی وزیرانیش قصه که بوی او گرفته چاره سر بکره لحظه چند روش رابر دو ستافه شتری هندسی هات و بوید با اخیشگیان اخراو بله اخیر راپورتی خوی لسر پروژکا بدات لعنه پیوندی داره کن باید برگاری کوتاهی لسر بدری اما دتوانیم بله این لقون آقا دا چکا باشه چی زوری اپاره ای کما با اسیزه طبیعه یعنی راستی گرینگ لقون آقا دا بلانی کما بینا که طاو بکره و او اسیزه نی که پیویستن لکاتی استادا و لسنوره که دا دتوان دره سودی لی ببیندره تنها او اسیزه نه با اون خوشخانه دا بین بکره ولی من لکاتی خوی دا جهازی پیتی سکان لو نخوشخانه ده هبو که او کاد لهمو روشالاتی نواراست و پیزانیاری من تنها لأردون هبو و ایستا امسال لهاولیر للاین کرتی تایبتو او جهازه ده بین کراوا و لانه لو قناقه ده او جهازه با او نخوشخانه که اوی با پیزانیاری من ده میلیون دولاری پیوسته لو قناقه ده پیوستی با اسیزه نبی اوگه هش بلانه نتوان دره سودی لی ببیندره کادیری پیوستی تندرستی من نبی بلو بارده کرد با یک بریاره که آزانی به پلش با او پروژه بدره و بتوان دره تاو بکره چکر گناه حراسته که او پروژه که زور جوان زور گرین زور پیویست با شوازه پچی بکره بله سپاس تانه کم که که آین دیاره یه مدعوه کاریکانی خلق هنی نلاییه و یعنی خمکانی اجگر زورن لبواری هنری لبواری ورزشی قلادزی یکن گلی تایبتی خویانیان هیه نوچکانی دیکه گلی تایبتی خویانیان هیه بگشتی خلق لیره هستکات وکو پیویست خدمت نکراوه با دلنیای امش پیشتریش بیا که گفتگو من کردو اداره راپارین با او دروز با بای خدمتی سنوری راپارین که بشیوه چی گشتی لدورترین گوندی سنوری پیش داره و تا دکاتا اخیر گوندی سنوری بیتوین و قزارانی بایا بریار بوله سال را بردو وفدك لسر وكاتي انجمني وزيران بو بدو اداتون بو چشو گرفتكاني سليماني جرميان راپارين هلبزا سرداني شوانا كامكا وكات سرداني سليمانيان كرد و سرداني هلبزايان كرد و تا
تاوکو است سردانی راپارینی آن نکردیم. مثلا چند تاکید ما کرد تو لواک گرینگ اوف دبی لسرایتی انجمنی وزیران لسرایتی انجمنی وزیران لبرس برای مسیحی برای جگی سر وزیران سرودی دیوانی انجمنی وزیران و لعنت پیوندی در کانی که لسرایتی انجمنی وزیران سخوان با میدانی سردانی وشون آن بکن جول دامود از گاکانی حکومت لوسنورا بگیرن استقلت کان زور زورن و نارضایی خلق لدو پروژه سه پروژه رنجی داوتا و بلام رانی لان زگرکا و استان زیچی پنجاه گرکا لو پنجاه گرکا دکارشی قیرو کنکریتی بونه کرا و یعنی گنز به امیده گنز دیگه لوی که حالی کاری نیه شوینه کشی نیه بو اوی که کاتکانی خویتی لی بسر ببا راسته که لروی ورزشی و ورا سیدی که لو همو هندرو خلق ورزش دوستی لسنوری راپرین ده هیا تاکوی استایاری گایی کشی اوتونی لسنوری راپرین لو همو هنرمند باشی که لرانی و لسنوری راپرین ده هیا تاکوی استا خوالی که باش نیه بو پو پشکش کردنی اوکانیان برو اکستر عراق زور به هر زوری جنیاره کانی خلچ رانین اوکستر هر میکروستان زور به هر زوری جنیاره کانی خلچ رانین هنرمند باشه سیرامیک و شانو کارکانی خلچ سنوری راپرینن سپاس تکم کاکی و دیارب کاکی و آخر نیستر پرشیاری اداری راپرین زور زور سپاس تکم بو کاتا چند خلک که گلی ها بو گلی رنگ دهین دلائی اوش ها به بوی بو هیوایی که بجدی آوریک لمس نور بدریتا و ایمان شکو را گیندن چی من پی بکری لگیندنی خمکن کم تر خمینان یونی زور زور سپاس کاکی دستی اوش خوش به دلمی هم گیندنی پی آمی ایوه زودتر و خیراتر و کاریگرتر دگه زگلوی که ایما پیام کنم من جویل جیره و بلام امید دکه این به هر دویل امان بتوانی لخمی خلقو خمی خلق کم کنیم دو اجار بووی ایشک هر بجی کاگی واگیم من دونه بزن دستو چاوت خوش بله عزیزان جاری که دیگه سلاوتان لبه بابتی که دیگه که لچوارچهوی خمو گلی و دعواکاریکانی به شوی که گشتی دانشتوانی اداره راپرین بابتی تندرستیه مناتو متا خزمتی دکتر دیار ابراهیم برای بری گشتی تندرستی راپرین بایو بابتانیان لگلا و کوتر شنوکو بکینو ولامیک با خلکوار بگیدنو دکتر بگشتی خلق لمس نورا گلیان لخدمت گزاری تندروستی کان هی لکرتی گشتی خو کارکت چیه؟ زور بخیر بین لکرت تندروستی به تأکید اما خدمت گزاری گشتی که اما برداومی پیدا دین و سر رای او موقعیران دارای او از ظروفی کلام و هرمی کردستانه اما دتوانم بلیم لیستا دا حولاتیان داواکاریان داواکارکانیان لش بشوازه که اما همو خدمت گزاری کان لکرتی گشتی دابیم کن ایم ببی اوتوانانی که لبردست مانه ببی او دعوا کاریانی که ایم دینیارین هم با وزارت تندرستی لیش و با انجمنی وزیران وزارتی دارای ببی جواب کنن ایم لو قلب و توانی مانه خدمت بسونی را کب کن به تأکیدیش هر حوالاتی اک بحق خوی دزانه که خدمتی چی تاوی پشکش بکرد ایم لجر لروشنای او دعوا کاری و لروشنای او پیویسیانی که ایم لبردست مانه نسرا او دکن به سپاس و وزارت تندرستی همون نسرا او کن من برز دکات و بلان براستی ایمش زور جاری واهی ولامی ورناگرین به تایبتی لوزارتی دارایی بو ایمش بتوانین او گلیانی که زنابت بازدکی لیلان حوالاتیان و لیمه دکریم ایمش بتوانین خزمتی چی برشتی جان پیش کش بکرین سنوره کمان سنوره چی فراوانه سر رای که اوی که ایمه لو سنوره فراوانه دعوکاری کن بو ایمه دید ایمه توانیو مانه لبشک لپیویست کنی سنوره که بتوانی خدمت گزاری کن برای پیش بین بلان بد اکید خدمت گزاری کرتی تندرستی خدمت گزاری چی بردوام و روزانه ایما پیویست من به پشتیوانی بردوام هست پیویست من به وی که ایما پرپیدانی زیادی لکرتی گشتی بکن امش به زور یک دکریت که بیتو پشتیوانی مادی کن او دعوکاریانی که ایما دکین ولامور بگرینوا و داخل وی استعمال دو توان برام نسنوری داری راپرین ایم بشه وی چی گشتی لروی بنیه تحتی بینایا و ایم دو توان برام لعنه به لزور شون خراب تربین بوی که ایم نتوانی لنا او دامون دزگات درستیانه که ها همو بشه زیاد از کم کینوا همو بشه این نمونه دوستو نو توی قرار ولی که کزور کیه شی وی چاره سرک بدال نیا یا اوی شونه که به تواو کردنی به ایم بشه چی زوری اقلیانی که خلق کردویتی بو ایم چاره سر دبید لبر اوی شون من دبید لبر او کات دو توانی پزشکی سپوری زیادتر دواب کن امیری زیاتری پیویز دا وکین بو سپوره کم بلام ایمه بو بنای کونانی که هه بنوژن کرنویانو هر یکو لشوینه کو بنمونه تواری لشوینه کسن تری تشیر لشوینه چی دیگه تحقیقت لشوینه چی تره ایمه نمان توانی و همو لشوینه کو بکینه ها شویونه خوشخانه سیستون دیگه قلوی ریه بد
بۆیە هاوڵاتیان داواکاریەکانیان بۆ خزمەتگوزاری گشتەکان بە سەد لە سەد لە جێ خۆیەتی ئێمەش ئەو داواکاریانەمانە بە نووسراو کردووە بۆ وەزارەت تەندروستی لە یەشە بۆ ئەنجیمەن وەزیران و بۆ وەزارەتی داهاتی. باشە دکتۆر، بە نسبەت نەخۆشخانە 291 بێت یەکەوە با بڵین، کۆتا زانیاری لەسەر ئەو بابەتە چییە؟ گەشتۆتە ئێوە؟ بەڵێ، ئەم لە هەفتەی ڕابردوو وەفتێکی وەزارەتی تەندروستی و وەزارەتی ئاوادانکردنەوە کە ئەم پرۆژێ وەزارەتی ئاوادانکردنەوە جێبەجێ دەکات. ئەو نەخۆشخانەیە ئێستا لە سەروبەندی ئەوین کە ئەو عرقە لە ئیداریانە و ئەو عرقە لە فەنیانی کە هەیە لە ناو ئەو پرۆژێ 290 قەلوێرەیی نەخۆشخانەکەمان وا بێت ئیستیسنایەکی بۆ بکرێت بۆیە بتوانرێت لەکوێوە وەستاوە دەست پێ بکرێت و کۆتایی بە نەخۆشخانە بڵێنە وەرگیراوە. بەڵێ وەرنەگیراوە، بەڵام سەردانی باسکراوە و بابەتە. بەڵێ، باسکراوە بۆ ئەوی هەردوو لە وەزارەتی تەندروستی لەگەڵ وەزارەتی ئاوادانکردنەوە کۆنووسێک ئامادە بکەن بۆی ئەم نەخۆشخانە 290 قەلوێرەیە بکەوێتەوە سەرپێی خۆی و بەلایەنی کەمە بتوانین لە داهاتووکی نزیک کۆتایی بێت. ئەمە گرنگە چونکە خەڵکەکار تۆزێکی وای ئەوەی هەبێت کە بابەتەکە کەوتۆتەوە بەرباس و هەنگاوی بۆ نرێ گرنگە. دکتۆر، بە نسبەت بڵین کەرتی تایبەتەوە، ئەم قسەیە لە ناوم بەرنمەیە ئەمە دووەم جارایی کەمەوە، ئەوترێت کەرتی تایبەت خەریکە کەرتی گشتی لە سنووری داری ڕاپەڕین قوت ئەدات. وای لێ دێت کە کەرتی گشتی بە هیچ شێوەیەک فریای ناکەوێتەوە و لە کەرتە تایبەتەکە استقلالکردنێکی زۆری هاوڵاتیان بەتی دەکرێت. وایە؟ ئەگەر وایە ئەرکی ئێوە لەکوێدایە لەم بابەتە؟ من ئەگەر جوابێکی تەواو ئیداری بۆ ئەو بابەتی کە زەنابت باز دەکەیت، لە سنووری داری ڕاپەڕین تا ئێستا یەک نەخۆشخانەی تایبەت هەیە. ئەو نەخۆشخانەی تایبەتە بە هیچ شێوەیەک ناتوانێت جێگرەوەی کەرتی گشتی بکات. ئێمە داتامان هەیە، داتای نەخۆشخانە گشتەکانمانە. ئێمە دوێنێ ئەلانمان کرد لە ماوەی 6 مانگ 247 هزار کەس و چەندێک سەردانی نەخۆشخانی و ناوەند تەندروستیەکانی ئێمەیان کردووە. تەنها سەردان بۆ خزمەتگوزاریشیان پێشکەشکراوە. سەردانیان کردەوە، خزمەتگوزاریشیان پێشکەشکراوە، بەڵام بە پی پێویستی خۆی هەبووە لەو مجموعەیە چووە بۆ ئەشیعە. بۆ نمونە مەسەلەن 8 هزار ئەشیعە گیراوە، MRI نزیکەی 3000 بۆ 4000 گیراوە، سیتیسکان کۆمەڵەیەکی دیکەی کە گیراوە. بەڵام بەشێکی خواستی هاوڵاتیان ئێمە لە هەندێک بابەت تاقیمان کردوێتەوە، لەوانەیە هاوڵاتی کە لەسەر ڕەحبەتی خۆی لەسەر داواکاری خۆی دەچێت نەخۆشخانە گشتێکە لە نەخۆشخانە تایبەتەکە ئەن نەشتەرگەریەکە دەکات، لە هەمان کات لە نەخۆشخانە حکومیەکە خزمەتگوزاریەکە فراهەمە. بەڵام ئێمە دەرگامان کردوێتەوە بۆ تاقیگا. من بۆ خۆم چەند جار ئەلانمان کردو تاقیگەی ناوەندیمان کۆمەڵێک ئامێری باشمان کڕێت بۆی هاوڵاتیان بێت لەوێ پشکنی بکەن. بەڵام زۆر جاری وا بۆ لەوێ پشکنیەکە ناکەن، دەڕۆن لە کەرتی تایبەت دەیکەن. بەڵام ئێمە دەرگامان کراوەتەوە بۆ هەر هاوڵاتێک بێت ئێمە لە خزمەت دەبین. لە کەرتی تایبەتەکە تەواوی پسپۆریەکان بەردەستە بۆ خەڵک؟ نەخێر، لە ئێستا لە داری ڕاپەڕین کۆمەڵێک پسپۆری هەیە زۆر زۆر پێویستە. ئێمە زۆرش داوامان کردووە و بەڕاستیش کەم پێ سنوورەکە لەبەر ئەوی دارێکی سەربەخۆیە، لەبەر ئەوەی کە ئێمە پێویستمان بێ کە حالات کەم بکەینەوە، پسپۆری مشک و دەمار، پسپۆری نەخۆشەکانی دڵ، پسپۆری هەندێک پسپۆری دیکەی تایبەتی هەر سوود جگەر و کۆمەڵێک پسپۆری دیکەشمان کە هەیە زۆر وردن. هەمان کەم کورتی لە بواری نەخۆشیەکانی شێرپەنجەش هەیە؟ حتا ئێستا ئێمە ئێستا حالیان لەسەر بەندی ئەوین کە بینایەک دروستکەین بۆ سنتەری شێر بۆ نەخۆشەکانی مەمک و شێرپەنجە و ئەوانە دیاری بکەین، بەڵام بۆ باقی نەخۆشەکانی دیکەتری شێرپەنجە هەمیان دەستی نەخۆشخانی هیوا چارەسەر وەردەگرن. بەڵام بۆ سنووری ئێمە داواکاریەکانمان بۆ ئەوەیە کەرتی گشتی بەقوەت بکەین، لەوەی کە ئێستا ئێمە ئەو بینایە دروستەکەین بۆ ئەومانە لەوێەوە خزمەت بکەین. ئێمە لە نەخۆشخانەی گشتی ڕانیە ئێستا خزمەتگوزاری نەشتەرگەری بەیانیان کردوومانەتەوە، دەستمان پێکردووە، لە قەڵازێ هەڕامان نەگرتووە. لەمەڵ بەند تەندروستیەکان ئێمە ئامارێکی تێر و تەسەلمان هەیە، دەتوانین دوایی بدێنە جەناب و ئامارەکان لەلا. زۆر باشە دکتۆر. بابەتێکی دیارە من بەنامەی تایبەت بۆم هاتووە و لە کۆمنتەکانیش ئاماژەیان پێکردووە وەکو ئەرکێکی ینی ڕۆژنامەوانی ئەبێ بیگەێنم. ئەوترێت هەندێک جار بێگومان لەگەڵ ڕێزی بێپایانمان بۆ پزیشکانی کە بەڕاستی خزمەتەکەن، بەڵام ئەم حاڵەتانش ڕوو ئەدەن. ئەوترێت مامەڵەیان لەگەڵ نەخۆشەکان وەکو پێویست نییە بە تایبەت نەخۆشی ژنان پزیشکە با بڵین ئافرەتەکان مامەڵەیان بە شێوەیەکە کە من ئەمە بانگشت شتەکەم لێرەوە کە چاودێریەکی ورترتان لەسەر ئەوان هەبێ، بەڵام ئەمە بەچڕی بۆ مناتوەتەوە ئەڵێت ینی ژنەکەم بەدەست چەندین دەردەوە ئەناڵێنێ لەبەر کەم تەرخەمیە. بەڵام دەڵێ ناویشم بێنە. هەمان سکاڵاش گەیشتووەتە من با ناوی دکتۆرەکەشی پێگوتوم، بانگیشمان کردووە لێرە لە نزیکەوە لەگەڵیشان دانیشتووین. بەڵام ئەوە معاناتی شەخصێکە، ئەوە معاناتی کەسێکە، نەتیجەی ئەوەی کە یەکەم منداڵیانە، یانی دەتوانم بڵێم ناتوانێت قەرار بدات. دکتۆرەکە پێی دەڵێ نەشتەرگەری نایکات،
دلیل تاوره که با من دارن طبیعی تاوره نکرد. لو بینی هر حدسی هر وضعی کرد داد قلیه کدی خاتم لی دکتر کی کل همان کاتش حالاتی که خونه نتونم بگردا. یعنی تاق حالاتی که او نبود بدیار ده کبزیش که کان معامله ان خرابی لگن نخوش کانه. نخیر ببی معامله من کاجی هست. یار بود طبیعتی شخص من لسنور دیار رابرین 2500 و حفته طبیعت میه. لو انا بكسي كبي بكسي تبعتي جواز بالشواز تعمل كل نجاح حالاتك جواز به بلا ام جرينجا ويا وكو هار دعوه كاريش الرسمي سكالايتش يا ساي تا استا بتوان بلم دو بو صحه رد لما ويك امل ليرما نزيكي ودي بتو للصالح نزيكي امل ليرما دو بو صحه رد هاتو تلايمن كاو جمانانا او او جورا برسيارانا هبوا كحالاتي ني دلي راضي نكري يا دكتوره كرازيب كا كجواب بياتو بو من بانكم كردون بيم بوتم بيويستا جوابك يعنيش بريارك پیوسته وکو دکتر یعنی کسی که لگل خانواده کی بریاری کوتاهی بدن و خلق لوق خلقی رزگار بد لک لحالتیک اگر بتوی کم مندالیان بدویان دو مندالیان بدویان لهر وضع کرد. باشه دکتر من کوتاه پرسیار مکم دیارم من لسر و بابتان نواستم که و خدمتی زور زور برچاوتان تیاره بود بتای بدلا ماوی یا لسر دمی کرونا خدمتی کی زور باشی ام سنورتان کردو و جداستان دیار با خودتان تیم کانتان زیادتر من لسر گلی کانه واستم چون که ارک کمانه وی اما بگینی. زور جار گلی اوا کرد چندین جاری دیکش پیام گشت و تو آلم بونمونه هندی جار با وایبر هندی اکتیزیش چاره سری نخواهش کن هندی جار امبولانسی که انتخابیسته بای خراب گن سلیمانیان شونه کی دیاری کردو امبولانس که اسعاف که کار نکه اما یان تا چند دوایو چند بدادار چون تنبه کرد زور فاست کنم من لای خم و لای سرتای دز بکار بون ما بنوستای رسمیش معنی هم بنوستای رسمی که به هیچ زوره لو زوره تعامل کردنه ما قبول معنیه بلام امن اگر هش بیه بگاته ولایت و چهار سریه کی اكيد بدات سری دوای بود کینو و لیکولنی وردی شیله دکین بلام من یک پرسیار بو حالات یه برزی که باز دکی یک پزیش کی پسپوری مش کد مارم هيا سی شو خفره سی شو خفره بردوام بردوام او برز خفره ای باشه مثلا من پشتیوانی لو ناکم بفایبر پشتیوانی و ناکم بلام دکریت مقیم اقدمی خو هي به تلفون کسی لگال دکات، اماش قانونی که لهمش شوی نکه. حالا ماشی ایک تیش که به فایبر نزنی چیه؟ به هیچ شیوه من لگال آوردم. آوردم نخ می‌دیره تو، لش عن نخ می‌دیره تو. سودی لی نبیند. بالام وردکاریه که کل بینی دکتر مقیم اقدام که پزشک که پایبل دکه لگال پزشک اخصایی که به تاک کسل است نوری داره راپارین. سیش او خفره هندک آسان کاری هیله بینیم. بالام بوی قبلم نخوش کل بیدات و حدس بیتو وضعیت خطریه بیتو. با وایبر و با تلفن حل بکرد دنیا با او من زور سپاس دارم جناب دکتر دیار ابراهیم برای ورگشی تندرستی راپارین من دونه بن زور سپاس و علامه کانتان هر بیجی هر بیجی دست خوش